ناکە کە پێتان بڵێم کە ناو هاوسەنگی هەیە لە بواری جەندەر لە کوردستان، یان کە ناهاوسەنگی هەیە لە ڕێژەی ژنان لە پۆستی باڵا لە ناو کەرەستەی حکومڕانی یان ژینگەی سیاسی کوردستان. خۆتان باشەوە ئەزانن. پێویست ناکەم بڵێم کە کۆمەڵگەی کوردستان و هی عێراق سنووری بۆ ئازادیەکانی ژنان داناوە کە کەرتی تایبەت بە حاڵە بینی کۆمپانیایەک خاوەنەکەی ژن بێ یان لە سەرمایەدارەکانی کوردستان ژنیان ئافرەت بن. و ئەشزانین کە توند و تیژی بەرامبەر ژنان بەردەوامە، وەکە خەڵکانێک ئەکوژرێن لەسەرەوەی کە بژاردەیەکیان هەڵبژاردووە کە باوکیان یان مامێکیان یان برایەکی گەورەیان لای پەسەند و قبوڵ نەبووە. و وازەحە کە چەند ئەم بۆشایی جەندەرە فراوانتر بێ ئەوەندە زیاتر زەرەر بە کۆمەڵگا و بە کوردستان و بە ئایندەی خۆمانەگەیەنین. ئەمەوێ گوێبیستی ئەوە بم کە سنتەری جەندەرناسیەکان لە کوردستان چیان کردووە، چی دەکەن، پلانیان چییە، چۆن ڕوبەڕووی ئەم تەحەدایانە ئەبنەوە کە ڕۆژانە ڕوبەڕوویان ئەبنەوە. بەڵێ زانم حکوومەت پارەی نییە و قەیرانی داراییە و ڕەنگ بێ نەمانتوانی بێ وەک پێویست تەمویل و دەعمی زانکۆکان یان سەنتەرەکان بکەین، بەڵام هەموو شتێک بە پارە نییە. ئەمەوێ گوێبیستی ئەوە بم ئەم سەنتەرانە چۆن هاوکارە بن بۆ گۆڕانکاری هەندێک تێڕوانینی غەڵەت بۆ چوونی دواکەوتوو و تەفسیری غەڵەت بۆ وتە پیرۆزەکانی ئاینەکانی کوردستان، چۆن دەوری خۆیانە بینن لە گۆڕانکاری ئەم کۆمەڵگایە لە کۆمەڵگایەکی پیاوسالاری بۆ کۆمەڵگایەک کە ژن ئافرەت کەچ خۆی ئازاد بێ لە بڕیاردان، ئازاد بێ لە بیرکردنەوە، چۆن بڕیارە دەن لە پێناوی بەرژەوەندی خۆیان و بەعیلەی خۆیان و ژیانی خۆیان. منەوێ بزانم سنتەرەکانی جەندەرناسی لە زانکۆی سۆران، لە زانکۆی سلەیمانی، لە زانکۆی ئەمریکی لە سلەیمانی و بەشەکانی تری زانکۆکانی کوردستان بەرنامەیان چییە بۆ گۆڕینی ئەم فکرە، و ئێمە لە حکوومەت چۆن ئەتوانین هاوکار بین، و کۆمەڵگای مەدەنی و ڕێکخراوە ناحکومیەکان چۆن هاوکارە بن، و چۆن ئەتوانین زانایانی ئاینی و ڕیشسپی گوند و شارۆچکەکانمان داخڵەکەین لەم گفتوگۆیە. چۆن ئەو ئینتیباعە گۆڕین کە پیاوە بێ بە مهندس و ژنە بێ بە مامۆستا، ئەمە لەکوێوە دەست پێ ئەکەین بۆ ئەم تێڕوانینە غەڵەتانە. ئەمە لە خێزانەوە دەست پێ ئەکا، لە دایک و باوکەوە دەست پێ ئەکا، لە پەروەردەی سەرەتایی دەست پێ ئەکا کە تەماشای کتێبە چاپکراوەکانەکەین. پیاو هەمیشە یان مهندسە یان ئەوەیە کە ئاگرە کوژێنێتەوە یان فرۆکەوانی تەیارەیە، و ژنێک هەمیشە مامۆستایە یان پەرستیارە لە نەخۆشخانەکان، یان بوارێکە کە کۆمەڵگا بە کەسانی ئەلمانی و عالەمیشەوە کە جاکاریەکیان کردووە لە ڕۆڵی جەندەر لە کۆمەڵگا. پیاو ئیشی ئەمەیە و ژن ئیشی ئەوەیە. ئەم ئیشانە پێویستی بە دیراساتی زانستیە، و پێم وایە سنتەری جەندەرناسیەکان لە کوردستان ئەتوانن ڕۆڵی بەرچاو ببینن لەم پرسە.